ناو شارەکەدا بڵاویان کردووە. لە ئێستادا دەستەی وەبەرهێنان لە ڕێگەی کۆمپانیاکەوە شارێکی پێشسازی لەسەر ڕێگەی کەرکووک لەیلان دروست دەکات و بڕیارە پرۆژەکە لە ماوەی ساڵ و نیوەکدا کۆتایی پێبێ. هەروەک ئەو پرۆژەیە شوێنی 3000 یەکە و شوێنکار لەخۆ دەگرێت. شاری مۆدێرنی پیشەسازی کەرکووک کە دەستەی وەبەرهێنان سەرپەرشتی دەکات و کۆمپانیاکانی کەرکووک المتحیدە بنیادی دەنێن، ئامانجی یەخستنەوەی پیشەوەرانە لە شوێنێکی گونجاو پاکردنەوەی شارە لە پاشماوەکان بە مەبەستی دانانی پلانێک بۆ نرخی دوکان و پێشانگەکان و کاتی ڕادەستکردنیان بە هاوڵاتیان. کۆمپانیاکە گفتوگۆیەکی کراوەی لەگەڵ پیشەوەران ئەنجامدا لە لێدوانێکیشیاندا بۆ کەناڵی ئاسمانی کەرکووک. ئەندامێک و ڕاوێژکاری کۆمپانیای کەرکووک المتەحیدە ئاماژەیان بۆ کرد کە هەوڵ دەدرێت بە گونجاوترین نرخ بدرێن بە پیشەوەران و لە ماوەی 49 ساڵیشدا پێشانگا و دوکانەکانی ناوچەکە لەسەر خاوەنەکانیان تاپۆ بکرێن. هەوڵمان دا لەم کۆبوونەوەی ئەمڕۆ هەندێک ڕوونکردنەوە بدەین دەربارەی ئەم شوێنی کە دروست دەکرێت بۆ پیشەوەرانی کەرکووک و لە خزمەتی شاری کەرکووک ئابێ. کاتێک بڕیار لەسەر ئەم جێگەیە درا، حتما ئەسبابی خۆی هەیە. پێشتر ئێمە چەند جێگەیەکی ترمان هەڵبژاردبوو کە جێگەکان هیچ کێشەیان لەسەر نەبوو، بەڵام شارەوانی کەرکووک و لایەنی کەرکووک بە ئێمەیان وت کە ئەو جێگەیە زۆر زۆر کەمە، چونکە ئێمە 400 دۆنم یعنی ملیۆن مەتر مربع بەس جادەمان هەیە لە ناو پرۆژەکە. لەبەر ئەوە ئەبێ بەلای کەمەوە تۆ 1000 دۆنمێکت هەبێ بۆ ئەوەی لە 140 بکەیتە جادە، و لە 150 سەوزاییە، و لە 150 خزمەتگوزاریە، لە 150 ئەو شتانەی کە لەسەری دروست دەکرێت لە پیشانگاوە، لە دوکانی فیتەرەوە، لە دوکانی فرۆشتنەوە، لە چەند عەمبارێکەوە، لە غەسڵ تەشحیم، هەرچی شتێک کە پەیوەندی هەبێ بە پیشەوەرانی کەرکووکەوە ئێمە هەوڵمان داوە لەو شوێنە جێگای بکەین. هەدەفەکەمەوێت هەیان بگەیەنین کە چوونیان بۆ ئەویانە یەکەم ماڵ و شارەکەمان و جادەکانمان بێتەکو وەک وڵاتێکی ئەوروپی. بۆیشتیان بگەێنین کە ئەمە بۆ 49 ساڵ محاولە ئەکرێن ملکیانش بێت، بێتە ملکیان، بەس بۆ 49 ساڵ هیچ نەبێ بتوانێ نە ئیجار بدا نەین، بەس بۆ نە کە بە سعرێکی ڕەمزی ئەوانە بکڕێ. سەرۆکی سەندیکای میکانیکیش لەگەڵەوەی پرۆژەکە بەگرنگ هەڵدەسەنگێنێت بۆ کەرکووک ئاماژە بۆش دەکات پێویستە کاتی پێدانی پارەی پیشەوەران درێژ بکرێتەوە. ئەو پرۆژەی مهمەکە کەرکووک پاکەکاتەوە، لە سنگە لە هەموو شتێ پاکە بێتەوە. ئێمە هیوادارین پشتگیری هەموو پیشەوەران کەین، یعنی فیتەرەکان کەین، بەبەر ئەوەی کە جێگەی ئەمە دوو حەسنە ئابێ هەبێ لە هەموو شارەکان. ئەگە سارەکە بوکرێ بە پێش 7 ساڵ 8 ساڵ تەقسیر بێ، لەوە باشترە کە لە 3 ساڵ تەواو بێ. بەپێی ئەو زانیاریانەی دەست کەناڵی ئاسمانی کەرکووک کەوتووە، پرۆژەی ناوچەی پیشەسازی پێشکەوتووی کەرکووک لەسەر ڕووبەری 961 دۆنم زەوی بنیاد دەنرێت و نزیکەی 400 ملیۆن دۆلاری تێدەچێت. هاوکە 3000 یەکە و شوێنکار لە تەواوی کاری پیشەواریدا لەخۆ دەگرێت. بڕیاریشە لە ماوەی ساڵ و نیوەکدا کارەکانی تەواو بکرێن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. پۆلیسی نیشتنی مادەوەژبەرەکان لە شاری کەرکووک دەستگیرکردنی بەندێکی بازرگانی کردن بە مادەوەژبەرەکان.